بینەران بیسەرانی خۆشەویست ئامادەبووانی بەڕێز سڵاوی خواتان لێبێت هەڵقەی ئەمجارە تەرخانەکەین بۆ بابەتێکی تر ئەویش جیاوازیکردنە لە نێوان ناڵەکانمان جیاوازیکردنە لە نێوان قوتابی خوێندکارەکانمان ئەمە چی کێشەیەکمان بۆ دروست دەکات چەند کاریگەری خراپی هەیە لەسەر باری دەرونی لەسەر کەسێتی لەسەر بیرکردنەوە لەسەر خۆ گونجاندنی ئەو کەسەی کە هەست بەو فەرق و جیاوازیاکە تەمەن هەستکردنەکە بەڕزان شعورێکە یعنی لەوانی ڕۆژێ لە ڕۆژان هەریەشێ لە ئێمە لە مناڵیە ئەو هەستەی لا دروست بوو بێ کە باوکی زیاتر لە خوشکبراکانی خۆشی ویستوە لەوانی ئەو هەستە خۆی ئەو هەستێکە لە ئینسانەکە لەوانی واژ نەبێت لە واقع بەڕزان بەڵام مهمێ ئەو کەسە چۆن شعورەکە یعنی جاری وا هەیە بەڕێزان تۆ خۆت بە باوکیی باشەزانی ئەڵێ وەڵی من بە یەک چاو سەیریانەکەم مامەڵەیان لەگەڵاکەم بە یەکسانی بە عەدالەت بەڵام مناڵەکە وا تێناگە ئەڵێ باوکم فەرقەکەت ئەوەی لە ناو مێشکی مناڵەکە ئەوە مهمە نەک تۆ کە تۆڵی من باشم لەبەرەوە ئەو هەستە بە ڕێزان ئینسانەکانەکوژێت لە هەمووی ناخۆشتر ئەو هەستە هەستکەی زوڵمە لێکراوە هەستکەی مافی پێشێت کراوە هەستکەی کەسێکی نزیکتە ئازیستە باوکە دایکە کەچی لەگەڵ خوشکبراکە تا فەرق و جیاوازیەکە هەستکە ئێمە مامۆستاتە باوکی دووەمتە کەچی لەگەڵ هاوڕێکان تا فەرق و جیاوازیەکە بە ڕێزانەوە هەیە بە واقعی بەداخەوە ئێستا زۆر جار لە قوتابخانە و خوێندنگاکانە لە هەندێک مامۆستا فەرق لە بین یەک شارەکان ناکە ئەڵێمە خەڵکیم شارەیە زیاتر ئیهتیمامی پێیامە خەڵکیم شارەیە بە پێی حیزبەکە ئەمە سەر بەم حیزبەیە ئەوە سەر بەو حیزبەیە بە پێی طبەقەی ئیشتیماعیە مناڵی دەوڵەمەنگ ئەو فەقیرە بەڕێزان نەمانە کەسێتی ئینسانەکانە کوژی ئەمە ڕقووکینە دروستەکات خۆی ئەو هەستە ئەو شعورەیە ئیتر خۆ مشکیلەکە ئەوە یەگەر هەستەکە ئەو شعورەی کە من هەمە بەرامبەر بڵێ مامۆساکەم کە فەرق و جیاوازیەکە لەوانەیە دروستکراو بێ خەیاڵی بێ بەڵام هەر کاریگەری لەسەر مێ فەرق نییە یعنی ئەگەر خۆشم دروستم کردەوە وەهمە کاریگەری خراپی لەسەر کەسێتیم هەیە واگەر بەعکسەوانێ باوکم جیاوازی مامکە یا مامۆساکە جیاوازی مامکە بەڵام من هەست بەوە نەکەم هیچ کێشەیەک نابێت خۆی مشکیلەکە ناوی ئینسانەکەی ئەو کەسەیە ئەو شعورێ خۆ زۆر جار باوکەیە بە یەک چاو سەیری مناڵەکانیانەکە وە عەدالەتی جێبەجێیەکە و مامۆسا شەیە وەڵای فەرق ناکە بەڵام تەلەبەکانە هەستیان لا دروست نەبووە ئەو کێشەکە لێرەیە بۆیە من داواکارم لە هەموو مامۆسا بەداخەوە من خۆم مامۆسا مەزانم هەڵت فی سەرە و ژوور هەڕووی خۆمانەگرێتەوە بەڵام هەم لە ناو مامۆساشا هەم لە ناو دایک و باوکیشا کەسانێکن بەداخەوە فەرق و جیاوازیەکەن نازانن ئەمە جۆرێک لە گرەی دەرونی دروستەکەن کە پێڵێن قابیلە گرێ گرەی قابیل عقدەی قابیل ئەمە لە چیەوە هاتووە بەڕێزان لە قابیلەوە هاتووە کە هابیلی برای خۆی کوشت کە یەکەم تاوانکرا مرۆڤ کردوێتی حەزرەتی ئادەم دوو مناڵی هەبوو خۆتان نەزان قابیل و هابیل قابیل دوعای کرد خێری کردبوو وەکو ڕیوایەت هەیە مەسەلەن قبول نەکرابوو خێرەکەی بەڵام هینی هابیل قبول کرابوو غیرەی لێ کرد و کوشتی کەواتە یەکەم تاوان کە کرا لەسەر دەستی قابیل بوو ئەمەش لە چیەوە هاتووە ئەو غیرە ئەو ڕقووکینەی لە بینی برایە بۆیە ئێستا دەروونزانەکان دەڵێ کاتێ دایک و باوک جیاوازی لە نێوان مناڵەکان یاکە بەبێەوەی بەخۆی بزانێ یعنی تۆوی گرەی قابیل لە دڵ و دەرونی مناڵەکان ناچێنێ یعنی غیرە دروست دەکات خۆی غیرە بە نیسبەتێکی کەم زەرورە بەڕێزان هەموو کەس ئەو غیرەی هەر هەیە یعنی حتا مناڵێکی تازەکە لە دایکە بێ مناڵە گەورەکەی وێ عەزێتی بە گازی لێە گرێ پاڵی پێوە نییە نایەڵێ دایکی ئیتیمامی پێبات چونکە بۆ بە منافیسی ئەمە خۆ مناڵە سێ ساڵە چوار ساڵە خۆمە شێکی ئەمەندە تەمەنێکی گەورەی نیە و زوڵمی لێ نەکراوە بەڵام کە هەستەکە مناڵێکی تر تازە هاتوێتەم خێزانەوە ئەم مناڵە بۆتە هۆی ئەوەی دایکی مەشغوڵکە جاران ئەم مناڵە گەورە هەر لە باوەشی دایکا بوو باوکی و خزم و کەس هەر ئیهتیمامێن بە مناڵە گەورایە بەڵام ئێستا ئەمە منافیسێکی بۆ پێیا بۆکو هەویەیەکی بەسەراتوێ بمانەوێت نەمانەوێت ئێمە زۆر جار دایک و باوکەکانمان پەروەردەییانە مامەڵە لەگەڵ ئەمە ناکەین خۆی بۆی ئەو غیرەی ئەمەڵی کێشە نەبێت یعنی من بەبیرم لە 1989 بوو من خوێندکاری ماستێر بووم لە زانکۆی بەغدا لەوێ لە جەریدەیە بڵاو بووانێ کە مناڵێکی پێنج ساڵە چوار ساڵە براکەی خۆی لە ناو لانکا خنکان بوو چونکە غیرەی لێکردوێ و چوزانێ لە ناو لانکە مناڵ پێچاوەتەوانێ ساڵە وەختێکە ئەمی سەرینێکی لەسەر دەمیدا نابوو هەر وای لێکردبوو من ڕقووکینەی لێبوو ئەو چوزانێ هەناسەی بۆ ناچێت مناڵەکەی براکەی خۆی کوشتی بوو ئەم غیرەی ئەمە نە جا خۆشمان زۆربە مانەزانە بێ ئاگاتان لێبێ کە مناڵی تازە لە دایککە بێ بەبێەوەی تۆ فەرق و جیاوازی بکەیت بەڵام چونکە ئیهتیمامی پێی ئەم مناڵە گەورە ڕقەڵەگرێت
ئەڵێ بۆە منی هیمال کردووە چونکە جاران هەموو یهتیمانمان بەوەیە بۆ ئێمە داواکارین لە هەموو دایک و باوکێ پێشەوەی مناڵی تازەکە لە دایک بێ نیشانەکانی دیارە دایک دوو جیانە بۆیە هەموو جارەبێ مناڵە گەورەکە مەسەرەن دایکی لە باوەشیکە بڵێ ئەمەی لە ناو سکی منایە برایەکە یا خوشیەکە لە دایکە بێ ئەو کاتە یارمەتی تۆ ئەیە نایەڵێ خەڵک شەڕە لەگەڵا بکە ئەو کاتە خزمەتت دەکە ئەوە بووکە ئەوە بووکە ئەوکە یعنی چی؟ یعنی هاتنی ئەم مناڵە خۆشەویستکەین هاتنی ئەم مناڵە ببێتە هۆی ئەوەی خزمەتی ئەم مناڵە بکە کەواتە ئەم مناڵە سێ ساڵە دوو ساڵە کە ئەزانی خوشکە برایەکیە لە ناو مێشکی خۆی حساباتی خۆیەکە یەکێکی هەنی ئێستا ئیستعدادی وەرگتووە بەرەزان تۆ شتێک کە پێشتر مەعلوماتە هەبێ خۆ بۆ ئامادەکرد بە کاریگەری خراپی نابێ لەسەرم بەڵام لە پڕ مناڵێکی تە ماڵەوانە اینجا هەندێک دایک و باوکیش چییەکەن بە نەزانی خۆیان مناڵەکە پێڵێمە چییە مە لە کێوە هاتووە ئەڵێ وەڵا لە بازاڵ دۆزیمانەوە یانی حاڵەتی وا بووە یا وەڵا شەو بۆیان هێنای ی باشە ماڵ ئاوا تۆ ئەمە زانی گرەی دەرونیشی لای دروستەکەی جا خۆمبوو شەوەیەکێکی بۆێنێ نە مناڵەوە حسابەکە ئەڵێم شەویش لەوانەیەشێکی تر بێ مادەم بێ دوایەوە چێتە کۆڵان لەگەڵ مناڵانی گەڕەکە ئاڵێ وەڵا دایکم مناڵیشان لە بازاڵ دۆزیەوە یانی چی دۆزیانەوە نازانچێکە مناقەشەی لەگەڵاگات کوڵەن جێلە ئەو دایک مناڵیە بێ کەواتە لەلایەکە و تەریقە بێتەوە لە لای تیشە سقە متمانی بە دایک و باوکی نامێنێ بۆ درویان لەگەڵ کردووە بۆیە ئەبێ ئێمە هەل پێشەوەی مناڵەکە لە دایک بێ ئەبێ بڵین ئەمە بێ بەخۆش کرد بە برات حازر ینی ئەمەیەک دوو کاتێکە لە دایککە بێ جاران چۆن گرنگجیمان بە مناڵەکەیەوە بێوەکو جاران گرنگی لەبێ نەک کەمیکەینەوە هەمومان ئەوە کوردەواری خۆمانڵێ تازە هات و کۆنە خەڵاتە یعنی هەر یهتیمان بمبین و بە قوربان نەچوادێکۆێ لێ و ئەسووتێ لە ناوە غیرەیەکات شەو بۆ دروستەکات بۆیە بێوکو جاران ئەگەر دایکەکە مەژووڵە شیر با بە مناڵە بچووکەکە بیباتە ژوورەکەی ئەو دیوە لە بەرچوی ئەوی نەیە ئەوە باوشی مەژووڵ بێ بە مناڵە گەورەکەەوە ئەهتیمامی پێبا بۆ ئەو غیرێ دروست دەبێت اینجا مەبەسم لێدا چیە ئەم غیرێ ئەمەیە قابی لە گرێ یعنی گرەیەکی دەرونیە کە دروست دەبێت جا لێ لە پرسیارەکە وا بکەین دوای تێپەڕبوونی هەزارەها ساڵ بەسەر قابیلە ئایا ئێستاش دایک و باوکی ئێمە پند و عبرەتیان لەمەوە نەگرتووە طبعا نخیر زۆر دایک و باوکێ تا ئێستا فەرق و جیاوازیەکە لە نێوان مناڵەکانی کە تاوانێکی گەورەیەمە ئاین لەلایەنی پەروەردەیی و تاوانە خۆ هەر لە دینی شا قسەی یوسف هەمومان لەبیرمانەوە نیە چیرۆکی حەزرەتی یوسف کە باوکی زۆر خۆشەویستمانی پێ بیرەکە ئەی براکانی غیریان دیکرد ئەوەیەوە عقودەی قابیلە ویستیان بیکوژن دوای خستیانە بیرەکەەوە ئەوە لە ئەنجامی چیە بوو لە ئەنجامی ئەوە بوو کە وتی با لە ناوی بەرین تر باوکم دەست بەتاڵە بێمەس بۆ ئێمە جا لەبەر ئێمە داوا لە دایک و باوکەکەین فەرق و جیاوازی لە نێوان مناڵەکانیانە نەکەن هەموویان ئەوە مناڵە جرگمانە بەڕێزان کەسێکی تۆیە بەداخەوە ئابینین هەندێک دایک و باوک بەم مامەڵە نادروستەیان تۆوی دووبەرە چی دروستەکەن بێەوەی بەخۆی بزانێ دوایی ئەبێ زاریبەکەی یەکەم کەس باوکی بە چێو دوو مناڵە کە کێشەیان دروست کرد کە یەکێکیانەوی تری کوشت یاغیرەی لێکە شەڕیان کرد دووربوون بە دوژمنایەتی یەکتری نازانچی ئەوە سەبەبەکە جیاوازی و مامەڵەی هەڵێم دایک و باوکێ با پرسیارێ بکەین بۆچی هەندێک دایک و باوک ئەم جیاوازیاکە یعنی مەحقولە جار ئێمە پێڵێن ئەمە خراپە بەڵام با بزانین چییە پاڵی پێوەنێ یەکێکیان توخمی مناڵەکەی بەڕێزان بەداخەوە تا وەکو ئێستاش لە کۆمەلگای ئێمە زیاتر حەز بە کوڕەکەین کوڕمان بێ کوڕمەڕغوبترە یعنی کە کاتێک کە کوڕێکە بێ ئەبینی دایک و باوک و خێزانەکە زۆر دڵخۆشن قچەکە با دڵخۆش بن و ماڵیان ئاوا بێ بەس ئەی بۆ بۆ کچەکەش دڵخۆش نابن ئێخۆ بەڕێزان ئەگەر هەموو کۆمەلگا پیاو بووە ژیانە ڕۆی بەڕێوە هەبوو بە دۆزەخ یا هەمووی ئافرەت وایە ژیان بە هەردووشیەوە خۆشە بەڵام هەندێک دایک و باوکی بەداخەوە اینجا زۆر جار ئەمە کێشەیەکی تیشمان بۆ دروستەکە هەندێک خێزان هەیەن لە نەزانی خۆیانەوە ئەگەر کوڕێکیان نەبێ یەن لە بووکەی داما و ئەکەونە تەقە و خەسو و خەزوو لەولا و نازانم کوڕەکەیان فووی تەکەن وەڵا ژنێکی تر بێنەوە یا با کوڕی بێت و بۆ کوڕی نابێ وا ئەزانن ئافرەت مەسوولە لە کوڕ بەڕێزان لە ناحی علمیەوە دەرکەوتووە پیا و جنسی مناڵ دیارییەکە بەتایبەتی کوڕ ئافرەت دیاری ناکات چونکە ئێمە هەر یەکێ لە ئێمە 46 کرۆمۆسۆم لە خانەکانی لەشمانە هەیە ویڕاسەیە بۆمانی لە دایک و باوکەوە تەنیا جنسی مناڵەکە نەبێ ئەو خەلی تەکاسوریەی پیاڵێن ئەوەی کابێتە هۆی زاوزێ ئەویش تۆوی پیاوە لەگەڵ هێلکۆکەی دایک
تنیا ئەوانە 23 تاکیان تایە 23 تاک ئەجینا هەر خانەی لە جسممان بگرە لە چاومان لە پێسمان لە خوێنمان لە قژمان 46 کرۆمۆسۆمی تیا کرۆمۆسۆم چیە ئەوەی کە صفاتەکان نەقلەکەن لە دایک و باوکەوە بۆ مناڵەکان طبعاً لە ڕقم یەکەوە بۆ 22 صفاتی جسمیە ها چاوی وەکو باوچیە بێ باڵای وەکو دایچیە بێ خوێنەکەی وەکو ئەوە بێ ئەمانەما بۆ نەقلەکە ڕقم 23 توخمی مناڵەکە دیارەکە کوڕبێ یا کچ بێ اینجا ئەو ڕقم 23 لای باوک لای دای کردوچی وەکو ئێکس وایە ئێکس ئینگلیزی ئەم زەڕە بەڵام لای باوک یەکی کیان وەکو ئێکس وایی کیان وەکو وای وایە ئاها وای وای ئینگلیزی ئەوەی کە مناڵ دروستەکە کوڕبێ ئەو وایەیە نەک ئێکسەکەن یعنی لای دایکەکە ئەم بێیە ئەو بێ هەر ئێکسە اینجاگەر لای باوکەکەش ئێکس هات ئەو کرۆمۆسۆمەی لەسەر شێوەی ئێکسە مناڵەکە کچ دەرەچێ ئێکس و ئێکس بەڵام ئەگەر وای هاو کوڕ دەرەچێ کەواتە ئەوەی توخمی مناڵ دیارییەکە کوڕبێ باوکە نەک دایک چکە کرۆمۆسۆمە لای باوکێ لای دایک دێ یعنی ئەگەر بەو مۆنتەقەی کە ئەڵێن بە ئافرەتەکە کوڕی ببێ و نەبێ ژنی بەسەر بێنە ئەگەر حەقیقەتەکە و عیلمەکەی لێک بینەوە ئەبێ ماڵی بووکەکە بکەونە تەقە لە ماڵی زاوە بڵێ کوڕەکەتان کوڕی نابێ ئەو مەسوولە لە کاتێکە کوڕبێ و کچ بێ خواییە نابێ ئێمە و فەرق و جیاواز بێ بەداخەوە هەندێکە بێ بۆیە زۆر کچ مێمە کە مقابلەمان لە شووی کردووە مناڵی بووە زۆر جاڵێ هەست بە کەمیەکەم کاتی خۆی باوکم جیاوازیەکرد لە نێوانمانە بەداکانی خۆشەویست هەموو ئیهتیمامی پێیان پارەی ئەیانێ هەموو ڕێی پیان بەڵام بە ئێمەی نایە ئەگەر بمانێ ئەوە چاکەین والله ئەوە جەرگمانە کوڕ بێ یا کچ بێ ئەبێ بە یەک چاوسەیدان کەین فەرق و جیاوازی نەکەین لەبەر ئەوەمە کوڕە و حەقیقەتی ژوورن بەڕێزات من لە دووسێ برای بەڕێزی چێ لەوانە حاکمێکی بەڕێزە چەند ساڵ لە مەحکەمە ئیشی کردووە ئەڵێ لە ژیانمان نەمبینیوە 27 ساڵ لە مەحکەمە بووم کچێک بێت داوا لەسەر باوکو دایش قەید کا ینیش کاتیان لێ بکا وەرە سێ هەر شتێکە ئەڵێ هەر کوڕ کردوێتی لە کاتێکیش ئەم باوکە ئەو جیاوازیەکە و ئیهتیمام بە کوڕەکەیە وە سەیریشیکەن زۆر بەی ئەو دایک و باوکانش نە تەمەنەوە لیانە قومی و نەخۆشەکەون و پەکیانەکەوێ زۆربەی لای کشەکانیان خزمەتیانەگەن کشەکانیان ئێ باشە کە تۆ ئەخیرەکەت ئەوە بێ لەگەڵ ئەوەشان نابێ هەر فەرقی وڵا کشەکەم باشتر ئەبی هەر بە یەک چاو سەیران کرد کەواتەمە هیچێک لە هۆکارەکان نەزانی هەندێ لە دایک و باوکەکانە کە فەرق و جیاوازیەکە بەوەی توخمەکە هەندێکتیان بەوەی شکلیەوە ئەم کوڕیان وڵات چۆتەوە سەر باوکی جوانە و شکلی وایە ئێ باشە ئەگەر ئەم کچیان چۆتەوە یام کوڕیتیان چۆ سەرخاڵی گوناحی چییە تۆ چوی ئەو ئافرەتەوە هێناوە لە ڕێژی ناتۆ شکلی چۆ تۆ ڕقل لە خاڵیەتی خاڵی خۆشناوێ ئەچی مەعاملێکی خراپیت بە مناڵەکای زۆر عائلە هەیە ئەڵێ وەڵام مناڵ هاتووە ئەڵێ وەڵا باوکم ڕقی لێم ئەڵێ تۆ لە خاڵت دەچی ئەویش ڕقی لە خاڵێتی باوکی ڕقی لە خاڵێتی مناڵەکە زۆر سەر خاڵی یە لە باشە من گوناحم چیە ئەگەر لە شکلی شاوەکو خاڵم من خۆ لە ڕفتار وەڵسوکەوت تا وەکو ئەو نیم هەندێک کەس بەم شێوێ یا وەڵا زیرەکترە لەویتر کاکە علمیە نێمە دەیان جار و تومانە لێرەش دووبارەیەەکەی نەوانێ ئەنواع زیرەکی هەیە بەڕزان چەنەها جۆر زیرەکی هەیە نۆ جۆر زیرەکی تا ئێستا دۆزراوەتەوە لەوانەیە ئەم کوڕیانێ لە مەکتەب زیرەک بێت بۆیە خۆشت دەوێ فەرق و جیاوازیەکەی بەڵام ئەم کوڕیان تر ڕاستە لە مەکتەب زیرەک نیە بەڵام بیبەرە بواری کۆمەڵایەتیەوە زۆر زۆر زیرەکە بچێتە بواری میکانیکەوە زۆر زۆر زیرەکە بچێتە بواری هونەرە و لەوانی زۆر زۆر زیرە بڕواتان هەبێ بەڕێزان هەموو ئەو توێژینەوان کراوەڵێ هەر هەمومان یەکەمین کەس نییە یەکەم نەبێ کەس نییە یەکەم نەبێ بەڵام هەر یەکەو لە بواری خوا یەکەمە بێ وڵای جاری وا هەبووە من گڵۆپێکی سووردا جچاوە نەمانزانی چۆشتێکی زۆر بەسێ بردوومە بەلای فیتەرێ شاگرد بێ دۆزی بێت ئەوی گومان مەساوە نازانی تۆ من وەڵا نازانم بە قوربان وەڵای من لەوانی لە یشێکی ترا بازومەس بۆ خوا لەوای نازانم خبرەی تۆ شاردا مەبەسم چیە ژیان پێویستی بە هەموو تواناکانی بەڕزان پێویستی بە ئەندازیارە پێویستی بە پزیشکی پێویستی بە فیتەر هەیە پێویستی بە مامۆساهای پێویستی بە حاکم هەیە پێویستی بە چیچی بۆیە هەموو تواناکان خوابەشی کردوە لەبەرەوە کێشێ لە مەکتەب باشە بێ و دەرەجایە نێ وامەزانە ئەوی ترە هیچ نییاگەر لە مەکتەب باش نەبێت لەوانەیە لە بوارێکی ترە سەرکەوتوو بێ بەداخەوە هەندێکی تر فەرق و جیاوازیەکەی لەوا کە وەڵامە مناڵی یەکەمە ئازیزە و یەکەم مناڵمانە و ڕسق بەهۆی ئەوە بۆ نازانم تا چی و یەکەم جار چکە مناڵیان نەبووە مناڵی دووە میهمالەکەن یا جاری وای ئاخر بناڵ ئەوەی زۆر جار پێڵەن بنکڕەکەیە چونکە ئاخرە و باوکو دایک چوونە تەمەنەوە ئیتر باو قوربان و بەساقە و نازێن و ئیهتیمام و نازان چی ئەوانی تیش غیرەی لێکن لەبەرەوە تکایە مناڵەکانتان جیاوازی مەکەن لە نێوانیانە بەڵام ئاگاتان لێ بێ بەڕزان
نابێ بڵێ بە یەکسانی سەیریانەکەم. ئێوە یەک شتەیە هیوادارم هەموو دایک و باوکی هەموو مامۆسای ئەوە بزانێت. ئێمە شتێکمانەی پێڵێن یەکسانی مساوات. بەڵام شتێکشمان هەیە پێڵن دادگەری یا خۆت عەدالەت دادوەری. جیاوازی زۆر هەیە لە نێوان ئەو دوانەیە. تۆ بڵێ من مناڵەکانم هەمویان یەکسانەکەم ئەمە هەڵەیە. شەجاری وا مناڵێکی بچووکە هەیە. زیاتر پێویستی بە تۆ هەیە گرنگی پێبێ مناڵێکی ساڵ و وەختە دو ساڵە ئێخۆ ئەو گرنگی کە ئەیی بە مناڵە ساڵە وەختەکە لەوانی مناڵە حەوت ساڵەکە پێویستی پێی نەبێ. نابێ مناڵە حەوت ساڵەکە بڵێ فەرق و جیاوازیەکە بێت جەنابێ بۆی ڕوونکەیتەوە. بڵێ باوکە جان تۆش جەرگمی بەڵام من پچووکە ناتوانێ بڕوا خۆ بێ من دەستی بگرم بەڵام تۆ شکر ئەڕۆی تر دەستگرتنێ بۆ چیە؟ یا هەندێک جار مناڵی خاوەن پێداویستی تایبەتە. گەشەی دواکەوتووە ئێ ئەم مناڵە پێویستی پێوە بە عەربانەی پاڵی پێبنی بەستۆ ڕۆڵە پێویستی پێی نیە بە عەربانە پاڵە پێبنێت. ئەم پێویستی پێوی خواردنەکە بکەم بەدەمیەوە بەڵام تۆ پێویستی پێی نیە بخواردنەکە بکەم بەدەمتەوە. یا کوڕێکیان لە جامیعەیە و لە هەولێدە خوێنێ یا لە دۆک خوێنێ یا لە سلێمانی خوێنێ ئەکیت پارەی زیاترە بێ وەک لەوەی لێعدادیە براکەی لە ماڵەوە دانیشتووە. ئێ ڕۆڵە کوڕم ئەو لە قسمی داخلیە ڕۆژی سێ ژەم خواردن لە دەرەوە خوا سەفەرەکە هەفتەی جارێک یەت و ئەڕوا پارەیتە بەست تۆ ئەوانە و نییە. ئەمە عەدالەتە نەک بڵێ وەڵا سیسە هەزارەیەم بەو سیسەی ژێن بە مەعدادێکە یا بە ئیبتیداگە ئەمە نەعەدالەتیە. ئەمە یەکسانی ڕاستە یەکسانی بەس نەعەدالەتیە. لەبەرەوە ئەبێ ئێمە عەدالەت تەطبیق بکەین دادگەری نەوکو یەکسانی ناکرێ بە یەکسانی سەیری هەمویان بکەین. شەخسەتیان جیاوازە کەسێتیان جیاوازە. تۆ کوڕێکە هەیە کرێت چییە؟ بەڵام یشتر خانووی خۆیەتی الحەمدوللا. ئێ ئەوەی کرێچیەکە زیاتر پێویستی بە یارمەتی توێ نابێ بڵێ من بە یەک چاو سەیرە دوکانەکەم و چەنگ هێم بە تۆ ئەوی ژێم بەوە. جا ئەمە ئەکەوێتەوە سەر تێگەیشتنی ئەم دایک و باوکە بۆ ئەوەی مناڵەکان ئەبێ بۆیان ڕوونکەیتەوانی لەوانی تێ نەگەنەوە. بابزانی خراپیەکانی چییە بە ڕێزان جیاوازی کردن. یەکەم دروستکردنی ڕقوکی نێ. توخوا ئێوە گەورەن ئێستا بە ڕێزان. ئەگەر باوکتان جیاوازی لە نێوان تا نەبکات و ئیحتیمان بە تۆ بات و ئیحتیمان بەو نێە براکەی تر مرتاحە بێ؟ نەوەڵە مستەحیلە. بەخوا ئێستا ئەگەر ژنی شهێنابێ شووشە کردبێ کە چووی توانێ باوکە ئەم لەولای تۆ ماسکە و ڕێزە بگرێت قسەی خۆش بۆ بکاتیمان پێ با بەوی تری ناخشکەکەی تر ڕقەڵەگرێ. جار چەند زەرەریە یەکەم ڕقی لە خۆیە بێ. ئەڵێ بۆ باوکە منی خۆش ناوێت چیم هەیە؟ ڕقی لە باوکێ بێ. اینجا غیره زکا برابر خوشکی بو احتمام بمیا یعنی تو دوباره چی درست کی یک چیز خرابیکان هست که دن با کمی برزا من چنها کی ساتو تلامن استا شوی که دو چه شی هيا علی من هتا استاج هست کم لک سانی تر کم ترم چه با کو دای کم دایما فرق جوازیان کدو احتمامی بو خوشکم ماوا بس سیاره بلویت ی دروانه ای گرنه من سوالی سیاره کنا که نام گرنه نام با بوم لاولا هەستەکەم یەتەوە زۆر جاشت بۆەوە کڕێ بۆ من ناکڕێ. یا شتێ بۆەوە کڕێ گرانبەهایە پارەیەکی زۆر بۆ من بەو پارە نایکڕێ. یا لە جژنە جژنانەیەکی زۆر یا بۆ ئێ ئەمە هەمووی هەستی پێکەن بە ڕێزان. ئێ جژنانە وەڵا هەر جژدانێ ئەمە فەرق و جیاوازی نابێ بکرێت. ئێمە وتمان لەو شتا نادادگەی. کەواتە شعور بە نەقص هەست بە کەمی دروستەکە. تۆ حەزەکەی مناڵەکان هەست بە کەمی بکەن. حەزەکەی گرێ قابلیان بۆ دروست بە ڕقوکی نە بەرامبەر خوشک و براکانیان. اینجا هەست دەکردن بە دڵنیاییە بە ڕێزان یەکێک لە پێداویستی دەروونیەکانی ئینسانەوەی هەست بە ئەمان کە هەست بە دڵنیایی کە ئەوە بناغی کەسێتی ئینسانە. یەکەم پێداویستی دەرونی مرۆڤ بە پێی هەڕەمەکەی ماسلۆ هەست شعور بە ئەمنە هەستکردن بە دڵنیاییە. ئێ باشە کە من فەرق و جیاوازی بکەن هەستکەم براکەم هەموو شتێکی بۆکەن و بۆ من ناکەن چۆن هەست بە دڵنیاییەکە مز بە دڵنیایی ناکەم بەڕێزان. یعنی لەو پێداویستی دەروونیش بێبەشە بم. ڕفتاری شەرخوازیە بەڕێزان. ئەی قابیل بۆ هابیلی برای خۆی کوشت لەو غیرەیەوە بوو. ئەی بۆچی براکانی حەزەت یوسف وایان لێ کرد؟ ئەمە کە قسەی عامە هەمومان زان اینجا ناو ماڵەکان و خێزانەکانی عینش دە و مناڵی کە من بە نمونە بۆم هێنانەوە لە ٨٩ بۆ ٨٨ بوو کە لە عێراق دەنگایەوە لە بەغا خنکان بووی. ئێ ئەمە هەمووی لەو غیرە ڕقوکینە کەواتە ڕفتاری شەرخوازی بەدوایە سلوکی عدوانی بەدوایە. ئەم کەسە کە هەستی کرد حەقی خوراوەز بە کەمیەکە ئەوە سەبەبە ئەیوە تۆڵی خۆی لێبکاتوانێ. چێش ئەم ڕقوکینەی دروست کرد بە ڕێزان منی باوک بە نەزانی خۆم فەرق و جیاوازی تەبەن هەمان شتیش تەطبیق بێ بەسەر مامۆسایە ئەگەت جیاوازی لە نێوان تەلەبەکانی بکە. وەکووتمان لە سەرەتایە مامۆستا ئەبێ مامۆسای هەموویان بێ لە ناو پۆلە هەموویان خوێندکار و قوتابی ئەوت. بەڵام کە چوویتە دەرەوەی پۆل
پیچیده تو حزبعتی بک ل مقرکی خو ایش حزبعتی که ل در او حزبعتی که او که ل در او شرطیتی که او که ل در او مسابقیتی که او که بالام ل ناو پول نابه ل ناو پول تو ماموس عجوا انت لبند آبی همیان به دشمنی باوقه کشتی که اول ناو پول تلبی توی بالام به نسبت در او عوشتی کیترا گوشجیری زور بی زوری آوانی که هست کن فرق دایکو باوچان فرق جاوی گوشجیری دور پریزه مرتاح نابن بوچی مرتاح نابن برزار لبروی لسد دستی خوشویسترین و نزدیکین کس دایکو باوکا فرقی کرابه چون سقی به بیگانه که بیا چون سقی به ماموساکه بیا چون سقی به دراوسکه بیا اما نه همی برزان ابی تولیه چی بی تو در انجامی فرق جاوازی کل ناو مالا هستی به امان و خوشویستی نکل برزان اچی لدر و بایا گرم لدر و بدوای خوشویستی ها که تو فرق جاوازی کرد من حالت زور کیسه لزور مناسبه شا باسم کنو بو شارکنوی دایکو باوکا کرد که چه چیشی هبو لمالا دایکو باو چی خراب بون بو جهنمه خوی شوی با کابرای کردو اما اشکلا دیار اما فاشیله بی اما طلاق لیک جابونو بی هیچ مواصفاتو ها لتمنا جاوازن لروشن بیلیا جاواز صد چیشه ایلم کچی من بوشو بما کرد چاو نبو عقل نبو ایگو والله من لجیان یک ابو خیزم دوزاق بود تو ما شیطان بید شوی پیا کم هر کسی بی ای چون بیل دوزاقی بچی با دوزاقی گیدد اگر ام دایکو باو کم دوزاقان لناو مالا با دروز نکده ام هزبک کمی و رقو کینه بو خوی توشی بلای اگه کد جا بر رسال هد دایکو باو که فرقو جاوازی بکا ابی پیش بینی همو امانه بکم نالکانه دوائی او تو خوشویسی نی با منالکو ای منالکو چون خوشویسته بر رسال و زور بی زوری اوانی که استال لسجنکانان که توی جنوان سر کداوه هر همیان لخوشویسی بیا بزون که تو فرق جوازی یعنی خوش نه یک تر خوشه که بیا بس ول خوشه ویسی بروات آنها بیا سقیان بخالق نما چون که یکی خوش بیه دزیل نکا یکی خوش بیه توان نکا یکی هست که خوشه ویست مجرم نبیه بویا اما همومی در انجام خرابیه تو قدوکی باوچی فرق جوازی که بیا همیان به یک چاو سیکن بر حال من ما اگر با پله بزیار متین بن شیوکان جوازی کدن با چند دقیقه بو تام باز کم یکم شیوکان چونه که پیدان امتیازات و پاره همه ایچه که لفرقه کرد پاره و امتیازات و کامل اشتیاب به من نایه بوین مدحی امه یعنکا و شانو بال یا هلا کچی لو امه یعنکا اها براکو چونه چونه بلان تو هر خویری خویری یعنی ام جاوازی اکا خوشویستی اب اما با قربان و بساقه بی و دائما بلان ام یعنی همال اکا و هیچی پی ناله اما انا حموی جو جاری وای لگل ام کرایانا جوی بو وگره ای کرا کم جرگا کم وقتی بو ترخانه که احتیمان بیا بلان جوابی اوی تلیانه تولا کاتب نیم همه همو شیه و کانی تفریق و جوازی که نبرده همو امانه کسیتی من علاکان من شیه بدن ایتن لومه او مکن با من علاکان من استهندی کرو مهی لگل براکه لگل خوشکه با دوزمین یک تری ریزی باو کدائیگ ناگری لدر و برادری خلاف علی خلطانو بس چی گره تو با او تفریقه او معامل جوازه نا عدالتی که ایم او کدائیگوار گرم من علاکان من ایکن برحال بر زنیمه بس یکی این برنامه که من توابو ناو بر گوره گرین دوای دین و خدمتان به یک گفتگو مناقشه کن لسد بابتکه بوی زیادت دوله منی کن و ایوش اکید لجیانی خوتانا لمنالیا لهر زکاری لعیسای کو دایگو کو باو لوانی و شعورت او هسته هبی لناو منالا کانتان لناو تانا اتوانین باسی بکن و مناقشه و گفتگوی لسد کن پس کمی گیت دین و خدمتان بین ران بیسرانی خوشویس دوباره سلاو لبشی دومی برنامه که استاد لگل میوان خوشی سکان من لیرا گفتوگو اکین هل لسر همان بابد جاوازی کدنی دایکو باوگ ما مستا تناند برزان لحکومتی شا جاوازی بکی لبینی موظفه کان هر خطره لحزبی شا جاوازی بکی لنیوان اندام هر خطره یعنی او تفریقه لهمو شونه که اینجا با لگل کاک حسن بعد است بیابین کاک حسن جان فرمو پیشکی سپاسی جناب تکم پاش 21 سال شاد وینو با یک لسال 2001 تریبانه بینیو لو من حسن 21 سال زنی چنگا زاران اول فلیمی هندی ها دوی 20 سال هم دوزیه و من ولا دروه چون این ناسه تا وگو خطی موره ایسا پاس دوی 21 سال تیری من ناسه ها بله کاتی که خوش من لزن کوی صلاح دین بسر برد بس استا باسی او من کرد جوازی کردن باسی شخص نکن بس باسی منطقه کن بله. لو منطقه گرمیان پیاوی که زور نودر هبو بله. دانا بو زانا بو بلام لگل و پیان شش کوری هبو یکی کورکانی هست ها برای خوی کشت لبر چی غیره پیگوت اما اگر باو کن بمری ام جه اگریتو اما اهمال بین
اما خالق خالق تر ان جیاوازی لمنالا خو درو زبی بونم لا کالج قانون یم خندو معنا نظری لوم بروزو عالم کی ایتالی رخصت لا حکومت ایتالیا ورگرت چنت تاوان بارگ لا قبر در بینه لوانه سی تاوان بار یک یک لوانه اسکو پروسکی فرقی هبو لگل براخی تریا چن اکی گوره بو جوی گوره بو امش پیلین تاوان باری وراسی جاب بو کاک حسن جان و کرون کدنا ویا نظری لومبرزو استاد شو متحف و ناحی علمی قیمت بهای نیه با معلومات لبر وی اول سر شکل خالقی کرد با مجرم جا گر او بیه سعد الامام جورترین مجرم اگر با شکلی سیدی کی کفنانی کی چند جوره هش زور زور جوان شکلی جوان و مجرم لبر و نظری کی نظری کی جوری ل نازان سیفی و دیار با شکل عیو اوی شکلی وابی مجرم داره چیا بس بر رابع اصل اساسی نیه او علمیا لگر رسم على قانون خانو تانه بس علمی جان نظری که دومیه وای سر که یکی لمنال کان عاطفی او اتی به بازار دوام شر کاو ناو بجی کاو اکوجده امی شر پیالن عاطفی اما نه هبو با بین سر ام موضوعی ام خالی که واب پیاری که لجینه دو جنسی جنیه بیه جنکان غیره کان لسر منال کانه اما پشت او پشت ل کردواری خواه منو کاک حسن وسته وای بلن باوکه کل وانی فرق جوازی نکه. باوکه نکه. هر جنیه. بلام. جنیه کم فرق جوازی لی نیوم مال کانی. بله. کم فرق جوازی. کدام مستقبل برای تو؟ فرق جوازی که شکایت سرکی یکی از جنیه کم پشت آب پشت منالی دکتر و مهندس یکی که آنی انشوان یا گوانه غیره لیکه کن. لسر شهاده کانی آنو لسر منصب کانی. اما بیت که شل ناو عائلة. يعني يكيك سير جنيه بي عدالت بي ببي عدالتي شريعتي اسلامي دول رجاقة جوتي نعلي بوام سنة بي بوشي بكري كراسي كي بو كرد بوش بكا اگر ني كرد عدالت نبو اما غيره لبين افرطة كان جن بجنوايا ايتر اما عدالتا قاتل جلبو قبي قاتل جلبو كي عدالتي اجتماعي نبو وابزان بيو جاران من كاك حسن نازم خيرونتا من مقاليك من نوسي سياستي 50 ب 50 وجن بزني عشائري ها باتيو شتي في فراش اللي تعين بيه فراش اللي تجن بزني جوابه اجي قاتل جلبه قريب جنابي باتو مالك يا اخوي جا اما زوس باز سالي وتي قشتم بالنسبه دوا والله كاك حسن من راسه تقول لله هنيك هو شيء وتي لم جنيا من تصورنا كم جنيه كم على كاني هم دكتور مهندس سبب وراسه بها والله من لو اني ام جنا زور نجيبها من على كاني او اهتمامي فيها ومتابع علمي كلو والله جني دوام يعني همالي كدو قيمة علمي نزاني وخو أقل يجوكو جني كم اهتمام فيها بنعلا كان يبون بمهندس الدكتور بلام اهتمامي فيها نيا والخريش يجب مرو كاسيف كانوا يش كانوا علم شيء وخوتها المشغول ما كان بشهاد وعمري خوتها أو أي شكل له كاركات بلام في فعلا يعني كتو مسألة كودية الله بياوي دو جنة جر يكون كنا بلام لبران بركشي هي على بياوي دو جنة قوبي محمد كمال جريا قوبي خرفنا قوبي خرفنا والله ترى كويتو السر أما آية أم جنة كهناويتي بختور اللي قال يا آيوك جناب دل عدالة ويكساني ويخوا يقول القرآن بس يا قاتو أنا عدالة لني وأني أنا أجنتو أنا هل يا كم يجن كافية شو كا غيرة درست بلا بين من الله كان أنا وزود لك شيء شاف فعلا لسر ولا سو لسر اهتمامه وأم بي عاوز لو أني تبي إن تبي هندي جار زيادة اهتمام بام جني بقى اهتمام أو غيره هدرست بلا بأخوا يا منالي كتير كتير لش جن كان شو كاني باش درت يا اوكي تر شو كاني او جابيت غير وامانه جا مشاك من اخوي ترى قلتو بشي ناو دكاري انا والله يا تبركاتك زون اتوين بروينا وكاتك ممنون كاك حسن جان كاك فولا كاك فولا جان سباس دكتور جان بخير بو پایتخت دعوه دان گرو سباس جاري واه داي كوباو فرق جوازي نا گندني امنا لگان انا بلام خسو خزو یان گرنگی زادری به کی گند ددن او دیان اهمال کن عالم کاته دای گو واک چیپ کن واشه والله ما مسجانه وا کا کا پولا ابي بدو تربیت اسا خو فعلا یعنی ابینی چه شی که ام خسو خزوره زور من علاقه ام خوشه صدفه شکلی چوته وسر اوان بلا من علاقه دیان خوش نه شکلی چوته وسر بلا بابا گیتر یعنی هندک جار او عقلیت شی والله عمل خالية شيء بابلين بلاي دايكي أي أكيد باوشي دايكا كزياتر من علاقة خوشة شكل كركية شيء
بەڵام چۆن تۆ سەر با بڵێن برای باوکی ئەمیش ڕقی لە باوشێتی خەزوورەکەی ڕقی لەوەیە ئەوە هاتۆ ڕنگیاوە تۆ لە پەروەردەکردنی مناڵەکانە بەڵاو کاتە عینە شت دەرەچێ مادام برا بچووکەکەی خۆش بێ خەسو خەزوورەکە و برا گەورەکەی خۆش نەوێ هیچ فەرقێکی نێ وەکو دایک و باوک جیاوازی بکە هەمانش دەژۆی ننکو باپیرەتی هەمان غیرە و هەمان حەقت دروستە بێت هەمان کە ئاسەوار و شوێنەوەرەکان هەست بە کەمی و نەبوونی دڵنیایی و گۆشە گیری و شەرخوازی دروستە بێ ئێمە هیوادارین خەسو خەزووریش ئەم هەردوو مناڵەکە هەری کچەکەی ئەوە یاهی کوڕەکەی ئەوە بە هیچ شێوەیە ئەو فەرق و جیاوازیەنەکە زۆر خراپە زۆر سپاس کاک کۆڵا جان کاک محەممەد کاک مەحموود کاک مەحموود جان فەرموو سپاس دکتۆر گیان خۆشحاڵ بووم بەم دیدارە کە ئێستا لەگەڵ جەنابتان زیاتر من پرسیارێکی یەکەم ئەمەوێت بە کورتی باسی بکەی باسی جیلی داهاتوو بکەی ئایا جیلی داهاتوو چی بەسەردێ پرسیاری دووەم تۆڕە کۆمەڵایەتیەکان کە ئێستا وای کردووە لە منداڵ لە مەکتەبە لە بوارەکانی ترە زۆر هێمال بە کورتی باسی ئەو دوو خاڵەمان بۆ بکەی سپاس دەکەین کاک مەحموود جان وەڵام من زۆر لە سەرنەوەی داهاتوو قسەم کردووە کە من ترسمانێ لەنەوەی داهاتوو لە کوڕەکانمان و لە نەوەکانمان لەبەر ئەوە نییە ئەوان خراپن بە قوربان لەبەر ئەوەی ئێستا تۆڕە کۆمەڵایەتیەکان پیا بۆ کاریگەری زۆری لەسەر ئەوانەیە ئێمە ناتوانانی هاوکاریان بکەین بەڵام زمانی ئێمە و تۆڕە کۆمەڵایەتیانە نەبوو تاوامان لێ بکە لە لایەکترەوە جاران علم و مەعریفە و خوێندن قیمەتی هەبوو ئێستا ئەو قیمەتەی نەماوە جاران ئەم هەموو ئیغراعات و شەڕ و کارەسات و نەهامەتیە نەبوو لەبەرەوە ئەمە بەدبەختی ئەم نەوەیە لەم سەردەمایا گەورە بووە ئەگەر ئێمەش لەم سەردەمە گەورە بووینە دڵنیابە لەمان خراپترمان ئەگەر نەبووایە باشتر نابووین اینجا چی بکرێ ئەوەیە بەڕێزان ئێمە ئەگەر بمانی ئەو نەمە ئێمە زۆر جارکە گلەی لە حکوومەتەکەی خۆمانەکەین لە حکوومەتی هەرێمی کوردستان لەوەیە لە نەو یەک و لە نەو دووانە پەرلەمان و حکوومەتی هەرێم و وەزارەتی پەروەردە دامەزراوە ئەگەر لەسەر بنەمایەکی زانستی و لەسەر کەفاعەت ئێمە پەروەردەیەکی دروستمان بکردا ئێستا جیلێکمان پەروەردە کرد بوو 40 ساڵ بوو وایە سی ساڵێک چەنگەکان سی ساڵ لە نەوە یەکەوە بەرەو 2021 سی ساڵەکە اینجا 30 ساڵ لەو پەڕی گەنجێتی و بەتوانایەتی پەروەردەیەکی دروستە بوو وڵاتی خۆی خۆشەویت ئێستا عەکس بووە وڵاتەکەی خۆی خۆش نایە بەجێڵە ڕێزی قەومیەتەکەی یەگرت ئێستا بە چاوێک جووسێینەتەوەکەی خۆیەکە ڕێزی خاکەکەی یەگرت وڵاتەکەی خۆی خۆشەویست ژینگەکەی خۆشەویست بەڵام بەداخەوە نەمانتوانی اینجا ئەگەر ئێمە هەرم سیاسەتە بەردەوام بێ فەرق و جیاوازی هەبێ پەروەردەمان بەم شێوە بێ ئەم ڕاگەیان نانە هەر یەکە و خۆی کلۆ بە ماڵێکا و بەکەیفی خۆی شت بڵاو کاتەوە وەزارەتی ڕۆشنبیری و پەرلەمان لێپرسینەوەی نەبێ سنوورێک بۆ ئەم دوو لە ڕووی تۆ بەڕەڵایە دانن ڕێپاشاگەردانیە وەڵاو وەزعەکە زۆر زۆر خراپترە بێ بەڵام ئەگەر ئیرادەیەکی سیاسی هەبێ ئێمەش هیچمان کەمتر نیە لە وڵاتانی تر ئەتوانین پەردوەکتەیەکی دروست بکەین بەنسبەت تۆڕە کۆمەڵایەتیەکان ئەوە بمانەوە کاک مەحموود جانی من ناتوانین تۆڕە کۆمەڵایەتیەکان دنیا و گوندێکی بچووکی لێ هاتووە بە من و تۆ ئەبێ خۆمانی لەگەڵا بگونجێنی ناتوانین ڕەتیکەینەوە بەڵام من زۆر جار لەم ئێساگەر کارەبان جاری وان تەلەبەی شەشی عدادیە لەم ماوەیە 3 سەعاتێکە بڕان نیوەی غەریب و تووشی گرفتی دەروون نیە بۆ 3 سەعاتە چی بکەم تۆڕە کۆمەڵایەتیەکان نەبێ ڕاهاتووین لەگەڵی و پێویستی شە بۆم سەردەما بەڵام ئەوەیە باش بەکاری بێنین نەموو جارێڵم ئەبێ مناڵەکانمان فێرکەین مەناعی نەفسیان بۆ دروستکەین سەیری چییەکەن ماوەی چەنگ بەکارێنن نابێ کاریگەریان لەسەر خوێندنیە بێ نابێ لەسەر حسابی سەحەت و خەوتنیان بێ نابێ شتی خراپ بەکار بێن و تووشی انحراف و لادان بن ئێمە گەر باش بەکاری بێن بە قازانجی هەمومان تەواوە بێ کاکە سوڤان سپاس بۆ دەرفەتە بەخێراتن دەکەین زۆر زۆر سپاس پرسیارێکمە بوو ئەگەر ئەرک نەبێ زۆر جار ئەوترێت نابێت بە یەک چاوسەیری مناڵەکان بکەین لەبەرەوەی هەر مناڵە و کەسێتیەکی تایبەت و جیاوازی خۆی هەیە ئایا ئەگەر ئێمە ئەم هەڵسوکەوتە بکەین و ئەم جیاوازیە بکەین ئەوە لە داهاتوو ئێمە خەتاوارە بینیاوکو نایەکسانی دروستەکەین لەو وڵا کاڤانجان کاڵەی نابێ هەوو من بە برادەرێ ڕۆژێکی لە کوڕێکە وتم نابێ بە یەک چاوسەیری گەی وتی وەڵا خۆ من ئاوا ناکەم بە دوو چاوسەیریانەکەم نی گۆڕاواتنێ ناوحیبتم بافە بۆم قسەمەوە نییە مەقسەم ئەوەیە عەدالەتێ لە بینیانە هەبێ جاوی جەناب دەڵێ ڕاستە فەرق و جیاوازی هەیە هەتا کاک حەسەنی شارەتی بەشتێکی واکرد یعنی تۆ دوو مناڵە هەیە دوو براو هەیە یەکیانە خوێنێ سەعیەکە گرنگی بە خوێندنێ یان خەریکی شتی خراپ و نازام چیە بێ ئالێ ڕیا خۆشەویستی نابێ جیاوازی بێ هەردووکیانە بێ خۆش بێ
بەڵام کاتێک کە تۆ ئیهتیمام بە مناڵی یەکەمەی ئەخوێنێ و متابعا ئەکات و ڕێزی گەورە ئەگرێت و یعنی شتی خراب ناکە ئەبێ پاداشتی بکەیت و زۆر جار فەرقیەکەی لەگەڵ مناڵەکەی تر بەس پێی ئەڵێ ئەڵێ باوکە جان بۆیە من ئیهتیمام بە برا گەورەکە دێم لەبەرەوە نیە ڕقم لە تۆیە لەبەرەوەی ئەمە خوێنێ ئەم بە قسە مەکە ئەمە شتانە جێبەجێەکە دەوەرە تۆش ئەمە بکە من بەسەر چاو ئەمەش بۆ تۆەکەم ئەو کاتە وەکو هاندانەکە بێ بۆ مناڵی دووەم هەنە هەست بە غیرەکە ئاکە ئەزانێ بۆ تۆ ئیهتیمام هەدیێو بۆ کڕیوە جانتایەکی بۆ کڕیوە کۆمپیوتەرە بۆ کڕیوە شتێکی بۆکەی ئەزانێ لەبەر ئەوەیە خەریکی خوێندنە و شتی باشەکات ئەمی ژەگەر شتە باش ئەگەری زۆر هەیە ئەمی ژوەکو ئەو بکە ئەو کاتە هەمان پاداشی دەی بەوە بەڵام وەڵاهی ناکرێت لە ماڵێکە دوو مناڵە هەر یەکەی ڕفتارێک و کەسێتی چیە بەڵام ئەبێ ئاگەشمان لەوە بێ هەر مناڵە و شخصیەتی خۆی هەیە نابێ بە یەک بەراوردیان کەین یعنی بڵێ ئەم هەموو ساڵێ یەکەم دەرەچێت تۆ زۆر یەکەم دەرچی لەوانێ بە حوتەم دەرچێت لەوانی هەر دەریش نەچێت چونکە هەر یەکەو کەسێتی خۆی ئەبێ مناڵ بەخۆی بەراورد کرێ نەک بە مناڵانی تر ئا لەوی یان عەدالەتەکەی فەرق و جیاوازیەکەیە زۆر سوپاس بۆ پرسیارەکە و جوانە خان دکتۆر دەستخۆشی لێکەکەم بە خێراتتەکەم بۆ شاری هەولێری خۆشەویست دەستخۆشیت لێکەکەم بۆ ئەم تەوەرە ئەو بە خێراتتەکەم بۆ شاری هەولێری خۆشەویست پرسیارێکم هەیە جاری وا هەیە منداڵێک نەخۆشە یان کێشەیەیان کێشە نەخۆشیێکی دەرونی هەیە زیاد باوکو دایک ئەهتیمانی ئەداتێ و عنی ڕێزی لێ ئەگرێ و زیاتر ئێهنیەکات هەستی ڕائگرێ ئەمە تاچی ڕادێک ئەبێتە کێشە لە ناو خێزان تا ڕادێکسلبی و ئیجابی ئەبێ لە ناو خێزانە جوانە خان لێرەیە ئێمە کاڵێن نابێ فەرق و جیاوازی بکرێ ئەگەر هۆکار و سەبەب نەبێت ئێستا کوڕ و کچ بۆ من فەرق و جیاوازی بکەم لەبەرچی بەڵام کاتێک کوڕێکی دەبێ مناڵێکی دەبێت نەخۆشە مناڵێک تر ساغا هۆکار هەیە کە تۆ ئیهتیمام زیاتر بە نەخۆشەکە بێت تا چاگە بێتەوە وابێ بە براگەشی تێبگەینی بۆیە من زیاتر ئیهتیمام بەمەیەم خەریکیم ئەی بم بەم لاولایە نازیێ کێشم لە تەنیشتەوە بم لەبەرەوەی نەخۆشە و پێویستی بەوم هەیە ئەگەر خوا نەخواستە تۆش نەخۆشکەوتی هەمان شت بۆ تۆکەم لەو کاتەیە نابێ بە تەفریقە و نابێ بە جیاوازی بەڵام وەختێکە بێت دووچیان ساغ بن تۆ یەک مامەڵیان نەکەی یا هەردووچیان نەخۆش بن ئیهتیمام بە یەکشیان ببێوی تریانێ ئەوا کەوێتە جیاوازیکردنەکە و تەفریقە و کە لایە نەخراپەکەی هەیە بەڵام ئەگەر مەسەل یەکیان خاوەن پێداویستی تایبەتێکی گرنگی زیاتر یەکیان بچووکە گرنگی زیاتر ئەوێ یەکیان لە دەرەوەی شارە یەکیان کرێچیە یەکیان نەخۆشی هەیە مناڵی نەخۆشیە ئەکید معاملەکەمان نابێ وەکو یەک بێ دوو ئاماژەشە بەوە کرد کە لە دائیرە هەروە ئەو هەستا دروست ئەبێ لە لای فەرمانبەرێک یان لە ڕووی حیزبەتی ئەو هەستا دروست ئەبێ من لەو شوێنانە زۆر شتانە ئەوانم بەدی کردووە یعنی بینیمە فەرق و جیاوازی بووە لە ڕووی تەمەنەوە لە ڕووی خەباتەوە لە ڕووی خزمەتەوە لە ڕووی خزمەتی ئەو فەرمانبەرەوە ئەو جیاوازیەوە ئەو هەستە لای گەورەش دروست بووە یعنی شەرت نیە لە لای مناڵ دروست بێ ئەوە لە هەموو دنیای امتیازاتانە هەیە بەڵام ئەوە ناخۆشە ئێستا تۆ لە دایریەکە کوردی خەڵکی ئەم شارەی خزمەتەکەی یەکێکی تر بەقەی تۆ خزمەت ناکە بەڵام لەبەرەوەی حیزبیە ئیمتیازات ببینێ وەڵای تااقەتی ئیشەکەش نامێنێ ڕقی لە وەزیفەکەش دەبێت ئەمە کێشە دروستەکە بەرەزات لەبەرەوە بۆ لە وڵاتان ئێستا هەرچی دەرگا بکەیت تۆ ڕاکەن بۆ ئەوروپا لەوێ کوڕی ئیمپراتۆرەکە یا کوڕی شاکە و مەلیکەکە و کوڕی ڕێزراگەر لەگەڵ مناڵەکەی تۆ فەرقی نیە قانون هەیە ها وڵاتی بوون هەیە بەڵام لای ئێمە ها وڵاتی دەرەجەیەکە دوو هەیە سێ هەیە چوارە بێ ئەو تەفریقەیە ئەوەی دروست کردووە ئەوەی دروست کردو کە ئێستا یەکترمان خۆش ناوێت ئەها ئەو دوژمنایەتیە هەیە ئەو ناتەباییە هەیە ئەوەیە کە سەدان کێشەمان هەیە چونکە لە ناو حیزبەکانیشە لە ناو حکوومەتیشە لە ناو وەزارەتەکانیشە لە ناو دایرەکان فەرق و جیاوازیەکرێت یەک فەرق ئەوکوە تۆ لە جیاتی لە ناو خێزانە بی دایرەکە و خێزانەکەتە خێزانەکە گەورەکە بێ بە حیزبەکە خێزانەکە گەورەکە بێ بە مەعمەل و کارگەکە خێزانەکە گەورەکە بێ بە دەوڵەتەکە یەک شتە فەرقی نییە کاگ ڕەسوڵ زۆر سپاس کاکتور لەو دەرفەتە بەخێر بین پرسیارەکەی من ئەوەی وەکو مامۆستا دەکرێت ئەتوو بە یەکچە سەری قوتابیەکانت بکەیت بۆ نم هەندە قوتابی تێ زیرەکە ئاقڵە ئیشەکانی خۆی بەڕێژی دەکە لە بەرامبەردا پێچەوانەکەی هەندە قوتابی ترتەیە ئەگەر ئەو جیاوازیە بکرێ پێدوانێت جیاوازەکە ئاساییە کە مامۆستا ڕەسوڵ جانیانی جەنابێ ئێمە ئەبێ قانونێک کە بێ لە مەکتەبەکانە لە وەزارەتی پەروەدە ئەو تەلەبەی یەکەمە جارە بۆ نمونە زانکۆ ئەوەی یەکەم بێ دووەم و سێم پاداشتەکەی لەوە لە جامیعا بن بە موعید ئەوە هیچێکە
مثلا لو زار ببي بما مسال او شاب دا يعني كومل امتيازات يا ناوتيا اما بقانون بو كراوا هر كسك ايويا ببي بموعد لزانكو با يكم دو مسيم بيت هو الباو ماندوبه بلام كحوتمو هشتم بر درناك بابلن نايت زانكو او قانون ريفينا نجمن وكما مسافر جواز يامكم يا ساك دايناوا كافضليه بو اويا كيش لما السير ولا جيره دكتوراه ولا جيره درجه كي يارمتي فيها ود صلاتي من دوله توش خنا ماندوبه درجه فينا بلا ما غير هدو كان يقدر جبن يكفعت يا نبي اورقي اول نقلي وهي بتفرقه اگر هر دو چان یکم دو مو سیمن تو دو مو سیمه که ورگی لزان کو یکم اوابه تفریقه اجینا طلبی زیرگ ابي حقي خو ورگله من تملو زیرگ نی لایمن بلهم یک نه خو نه کم ترخمه ابي باجی کم ترخمه کیبا پاداش دو سزا ای بو بهش تو جهنم هي لژیانی جا اوه پاداش تکي اب قانون حیات قربان جان نه به یک ایشکاتو ماندوه به وک یک به رجب سپالی لیاوتو شتیوانی بلام این معلم تو جرک تا هر دوش یه دو گوی که تلبر خوان من دو کن خوان این لگه که چی او خوش او خوش نه ویتی من باید ویتی من باید نه گفتو گل گل آوکی گفتو گل گل آو نکی او خوش شه او ترک کرد و اهمال کرد اما یکی اشکا برا اما سی واکن اجی نه و نه و الله کاک رسول کاک شاد سرتا دست خوشی بر واقع دیگر ماموس اجیم بخیر بیبو لری باید خد ماموس پسرک مهندی مدال بردام کلیو دکن کدای کباو که هم بردام جوازیان لناو داده کات لکات یک دا بیک چاو سیری هم یانه دکرت سو سپاس که کشاد فرمو فرم دانیشا که کشاد یان بو بررستو بو همو او دایکو باو کانا من لسرتای وتم وتم او هستی منالا کمان هیانه او مهمه دیار ام منالا باوشی خوی علا من فرقو جوازی منه کردو او خوی علا بلا منالا که او هستی لا دروز بو که فرقو جوازی اکره او کاریگری لسرفتارو هلسو کوتو پاشا روزو باری درونی منالکه هی منالکه نک باوککه ابی ام باوکه اگر باوکه که دلسواز بیه داب نیشه ماده منالکه لی تو فرق جاوازی ما نگد ابی باوککه نلی فرق جاوازی تان ناکم نا تو راز ناکه دانیشه لگه لی بله وره کره خوشویسته کم پیم بله لی شو فرق جاوازی مکدو اکی دوی لی دلیا داری بره چون باوکه ها که توانی یکسر او ماشکی لوانه باوککه سی پی نکد بیه دستی که بسری و هنه و اهمال کدو بلا منالکه سی پی کدو من ليش الروزة كان شيء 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 دروز بمن عليناها توب الروزة دعاء نبنا خوش كبرى هاد بيشان خوش بنا بزعم ليش كان ناها توب الروزة كا دعاء دايك باو شيء ناها وتي ناش توب دعاء قسم على قال آخر وتم بونا شيء توب باو كا وتي ولاد دادك خوش كم لسراني داني ومن دانانية أنت تصور كا أي أمن جوازيا ما دام أما خوش كتير لسر إير دانا أبي أميشان لسر أمران وداني برش بو أو كي أبي برش بو أو كي ده سبب سر يواني منال زور هستيارة اكيد ام منالش تي اس بي كدو بو يلا باكو دايكم بيك شاف سير من ناكا باكو دايك اخو هستي بينا كدو والله يزور جاي من على كان كبي ما نال والله راسك يبقى قران من هستم بو انا كدو بو يبي جون من على كي بلا دايني شينا بلا بس بين بلا كره جوانك كش عزيزك لا شو افرق جواز يمكن لو بر والله باوكا او ني شو بي جوي بخي شي بو زورك او قسيد قالك ناي بو زورك من نازم شتي كار هي لا خويا نايلت او كاتا او يجب او باوك با اغابتو بلا با قربان والله شو مزوركي او يا مزوركي توس ناو تاوان ما شكم شو باش ليك والله بياني ان كروسي جانتاك زي ما دستو لو اني اجي لا ايراد جانتاك عندي جار برزات ما نيم بشرين دايكو باوك ببي وي بخوي بزانيه لا شعورين يجب شي يعني زيات الخوش ده ولا انت بشره بزانا شكل شي تو سركس شي عزيزي خوشوي زي جي اها جاري واي مال خو ما نزلام يكبينين ناي ناسين الرقمان لي دل خو مالي والله يلي من ببي بتي كم وي اخوا دش بيني وا بلا ما قد ليب كواليتي واحتمال اك بقريته وبس دمي من علي للا شعور يا بيري تشوتوا ما مستايق لي يا ولم زلامة شي بس شكلك لو شي بس نازاني اوا او نيه بس شكلك لو شي بس بيني شي تشوتوا ما مسالي يا بلا ما كشاي فيك مرتاح نابه يا خزمك لم تشوع بلا ما اللي خوتو جاري وها سيدي شي خوش دبي هل خوتو مرتاحي لو اني اول ربط بي بشوي شي كول من علي خالك امامي ججناني او تهدي او تو ما شي كدو قسي لا لا كدو ببي بخوي زاني خوش بي انجا اما هي انجا بويا قد بيتو هدايكو باوكيا ميلي شي هبي زياتر بو منالي شان نابي لبر شاي منال كان دريخه نابي دريبره بتزي بتنيا بار شو نكو ميلا منال كان زاني باو غيري اوي كحزت يوسف بعدو بار نبي تواني هو اولادي في غمر من برزه هو ما اولادي في غمر ني باو شي با بير يوم في غمر من زانه شاك اما بشرا ام غيري لناخي مو معناها هي زور سباس بو بتاك بهره خان بهره خان دا
دستو چاوت خوش به دکتر باو تبنر خکانت زور سپاس دکتر دو پرسیارم هیا زور جار باو که گرنگی که زور دابا کوریکی یان کورکانی هرچی داهات و سروت و سامان هیا خات بردستی خوش گذرانی که زور یان با دابینه که بلام کچکان وانیا رنمایی تو چه بوم جور باو کانا و پرسیاری دو میشم جاوازی نوان یکسانی و عدالت چیا زور سپاس بهر خال به نسبت پرسیاری یکم و فعلا منو کیسان من بینی و یاخذ مکسی خواه من ابینی شش حوم نالی ها دوکانی ها کلیری دوکانکی یا و با کره گورکا پاره با کیفی خوی صرفه که ای هی نیه ای با سعری با کره نازم چی چون خوشگو براکانی تری غیره نکن ای اوانی شر من نالی اونین ای نالی باش ام باش خوهری اونیه بو ام بی خواه بو ام پاره که باش کوکاتو سبینی جن بینم من نتوانم جن بینم بو ام سیاری هبی و من بپی برام و پاس برام اما غلطی ام باوکه راست کره گورکه لسه دوکان دانه و بلام دهاتکه هی همون مالکه دکری کره گورکه روزانه بو حساب که منگانه بو حساب که جابه لبراکانی تری اگر حق سیک شان کرد بله بابا جان تو خریشی خوانی خوتیم ایشکا ای نبی پاره ایشکای بینه من 300,000 لا بردو هی ایش کردنی مانگانه که ایتی اوی تر دا حتکه بو همو مالکه بسر همو یانه لو کاته او چشه نبه بلا من دی دایکو باو که با داخوا مثلا دو جنی هیا لجنه بچوک اگه خوشتری هیا منالکانی او زیادر احتمامی پیا طبعا او خوی بخوی بزانی یا نزانی دو برشی لنیوان منالکانی پیا که ای بو زو جارسال رو سر یک تیری یکو جن اما پرورده که دروز نکراوا جالب بره و نبی دایکو باوک هرچی مال و حال یعنی هی بس بیا به یه چی کانو بی خاطب بردسی و با کیفی خوی صرفی که و جل بر که و بر رو او را او غیره که لوی دروست به او گریه درونی که قابل لوی دروست به به نسبت پرسیاری دوام جاوازی چه لنیوان عدالت و یکسانی یکسانی اوی تو احساب با نمونه ایو بیس کسن من 200,000 هیا هر یشی 10,000 تن بمیم اما یکسانیم بلا مگر یک چکتان نخوش به درمانی بوه ابه پاره بم بو زیاتر چون او عدالتا نه به یک ثانی به نمونه شیتر ای ول مالوا بابلن شش خوشکو بران جناب خوندکاری یا خودی شکه بس بسیط هه معنی 500,000 ورگری بلا گورکه ول خواب زیابه ای شی هه 4 میلیونی هه ای و پیتانلن ورن یارمتی دایکو باکتان بن اکری تو 500,000 هه همو مانگ 250,000 لپیانسا یعنی نیوی معاشکه و بی با بلین دایکو باو که یا خزمه که یاشته که براکی تنه 5 ملیونی هه 250,000 با اما یک ثانیه بلا هم عدالتا عدالت نیا یک ثانی اوی او 5 ملیونی هه 250 با تو 500,000 هه 250 با اما یک ثانیه بلا هم عدالت نیا عدالت دویا علی هر یک کمان لصتا پنجای پاره کمانه لصتا دی پاره کمانه یعنی تو 250,000 لصتا دکی 25 بلین هزار کا براکش 5 میلیون 500,000 کا او عدالت ابو نمونه او لصتا دی نسبته کدانی لصتا دا علی کا کمل لصتا دی دا هات مرونګه مه من خو 500,000 مه چون به 250 بم تو ما صلا 5 میلیون 250 یعنی لصتا 5 جنا کا من لصتا 50 کا واضحه لما لو تو خوشکو برای که خوشکش یعنی نخوشه پیویستی به درمانه اکیلی براکش بله مادم به درمان و به هموشتی که خسته خانه و تکسی 300,000 با او صرفه که بی 300 ایش بی بمن اگر واب که او یک ثانیه 300 با بله هم عدالت نیا چون که برای گوره که نخوش نیا اما نخوشه اما یه حالت کرد مثلا لما لو یکا 3-4 برایان هیا برای که هم کریه چیا ایشی روزانه لما یکا دو روز 3 روز ایشکا پیان شش منالی هست بلان برای چی تری هست خانوی خوی هست معیشتی هست و این یروا اکری اگر باو چی 100,000 باب بم کری چی اکا سیج بابو اگر ایچی سیان بات او یک ثانیه بلان عدالت نیا لبنا و ایما داوی عدالت اکن داوی یک ثانی نکن یک ثانی او چیشانی تیایا بلان اگر هر دوشان لیگ مستوایا بن یک معاشیان بی یک تمنیان بی یک توانیان بی یک سعدیان با یک ثانی بوی اللهم کاتکا یک ثانی باز نیا دعا پرسیار لکه عمار و ما مصر عمار جان فرمو زور سپاس دکتور سرکه من لیره وی دکتور زور دبینین یعنی که من دالا چی نوی دیتا ناو خیزان دا کباب لیره چی بکاتن لوی که من دالا گوره که غیره لی من دالا بچوک که نکاتو لینه داد
زور سپاس کاغ عمار جان. والله سا زور جار اگر بخو با او خوشک برزانه بلین بلین تخوا میردک اور با صحبتش بلین جنی دو مینم چنگ ناخوش لسد دلو درونه یعنی منافیس کی با پیاکی هویه کی با پیاکی ای باسا اما تو بخیال علی با صحبتوا او چنگی پی ناخوشا ای باسا اگر با واقعی و بحقیقی من علی بینی لتنیش دیو داینی ببی با هاو بشی چون درستی ناکاقیره اینجا بو اوی او غیره کم که نوا ما موسا جان غیره خوی هی که عمار جان کس نتوانه بلین نابه لبشراها به هر ضروره وکو خوی چیز دوه بلام غیره که زور بو برقو کینا بو بدل پیسی بو بحقد بو بشر و بغض اما خطره که جالبه رو وکو وبزم امازشم پیکل یا کم شد هر آفرت دو جان بو ابی پیزوی منالا کی بیه منالا کی تری پی آشناب کرد بله خوشکی که دبی برای که دبی سبینی به پال پشت نهال خلق شر لگلاب که یاری و لگلاب که تا دوائی لب قسانه بو اوی خوشویستی که این حاطنی اینجا کلدائی کیش بو چون احتمام من جاران به منال گورکه هاو بی همان شو احتمامی پی بین نه خوشویستی لیه ببرینو احمالی که اینو ایتر هر احتمام به منال بین غیره که زیادت رکا قربان جان اما دو خاله کی تر هیا اویش اویا اما او کاتانی که دای که مزغول بمناله بچوکه که و ابی باو چی بورو نن چی مزغول بمناله گوره که خاله کی تر لاموی گرنگ تر اگر تا بتوانی خاصا نیم سده میتی که و توین با قربانو کجاران نیم هم ساجیان دمنال و دوانزه منال اما لعائله که همون دو دوانزه هم پرورده کرد باو کده که من لو دشته برالله یکدین غلط یک شمام کده همون دراوسیه بو جوی انگیتین و ناسیه بو استال لکولانگه بچه تا او دیو مچوله کز نزانی چه جشت دابیه که وکو جاران نماوه ام شعره برو ساعتی بسور رو یکی ناناسی وکو جاران نیا لبره و جیان زحمت بوا جاران دم نالا بخیه وکد یک کز معاش خور بو استال شش کس نمالا شش یا معاش وره گرنو بخیه و ناکره لبره و تو د دوان زمنا علا خیتوا او بی پیش بینی اوکی انجا اگر بکره دای کوباو تنظیمی من علا کام کن یعنی من علا چی هیا هیج نبی بابی با پین سال شش سال انجا من علی دوان بی بابی با چوان سال که کن دیکی لکو دوای پیلن شفت جیه که یش داوی تیری لشیر نبری توی تیر بدوای هاتو ای باز شما چون غیره نکن تا نزیگ من لیکو غیره انزیاده بی بلا مگر بو با چوار سال پین سال او اون احتمام نایه با من علا بچوکه باکس اولانه خوشی بی بله ما دو ساله تازه لشیریش نه لشیری به یک شهر هاتوا طبعا نگشی کدوم نخی برای هیا پی ویستی به باوشی گرم دهی سال لواهی کی او چشانه می درست تبدیل جاگریم به باوشی به معامله بکن من دل نیام چشم من زور کم بیاد او بر حال بر زن اما اردو دوباره کوتای برنامه کرد چین بس لکوتای اما یک کرتی کم وا اما او کدای کو باوق و کو ماموسا و کو حتی من اگر مدیری شریکه کم لهر شونه کم لهر مؤسسه کم اگر بمویه او کارمندانه او منالانه او کسانه او اندامانه لگل منان ابه به یک چاو سیدیان کن کالن به یک چاو سیدیان کن تو مدیر مهندیس کم عاشی خوی جایه لگل فرمان بره گل کری کاره که بلا موکو عدالت و یاسا هر یک ما فی خوی بزانه و ارکی خوی بزانه بتابتی لناو خیزانه فرق و جاوازی مکن لگل لنیوان نالکاتان لبروی او کره او جوانتره او شیوی لتو اچه او لو نزیکا یا هر هو کاره که بی او زیرکتره او لمکتب دره چه اینجا تا اشتوانن عدالت دادوری بکار بینن نگ یکسانی تنیا لو کاتانه به یکسان بن کل یک مستواین بلام که عمریان جاواز بو حالتکان جاواز بو پیویست عدالت بکار بینین بو اوی گری قابل قابل گری لناو دلو درونی منالکان من دروز نبی نبن با دجمن یکتری رقو کینه نخوانه و غیره لیکتری نکد وکو خوشکو برا بداخو که احساس دوز جاروان من لیاتو خوشکو بران مون با دجمن یکتری بشه چی اگر رتا و با او معاملا نادرسته ایمه و کدائی که باو که نمان توانیو بشه وی که پیویز من علاکان من پرورده بکن تا حلقی داهتو خدای گوره پشتیوانی همو لاغی خواتن لگل زور سپاس بایوشم.